ڕەنگدانەوەی چیاسەر بەفینەکانی سەکران هۆکارێک بوون لەوەی خەڵکی ناوچەکە ئێرە ناوبرێن گۆمی فێڵاو. تیشکدانەوە و مندی ئاوی گۆمەکە ئێرەی کردوتە شوێنێکی ناسراوی گەشتیاری و جگە لە چێژبینینی سروشتی بەهارەی ناوچەکە گەشتیاران لە ئامێرە هۆشمەندەکانیان توانستی وێنەگری خۆیان تاقی دەکەنەوە. دیمەنەکان گەشتیاری تەواوی کوردستانی بۆ خۆی ڕاکێشاوە. بجۆرەیەکی ئەستێمێرە ئۆپڕۆستی دیمەنێت ئێرە دیمەنێت گەلەک سەرنجڕۆکێشن. هەرکەس ئەگە سەرادۆنۆڤەی دیمەنی نەکرد بیت ئەو دیمەنانە دیت بیت بلۆزیترین دەم سەرادۆنۆ ئێرە بکات. گۆمەی فێڵاو یە مەشهور بوویە ناو خەلکی مەنی کوردستانی سویسرا، تەمام؟ یانی شەبیهە سویسرایە. گومی فێڵاو بجۆن بوون خۆنی وەختێ ئەف چیۆی بەفرێ سەکران دیار دکەتە ناو گومیدا. یو گرنگ اگه بزن همی کسی که سردانو ویره بکرد چون کل ویره کشوه هایی که گلگی جیواز بفر بهار هاوین همی پیگ و تکل بیم اف کشوه پیش کشی مکری اول جارسته یه سردانو ویره دکم اب خوشحالی و اگر بیتر ده جار چی اجه بزار نامو دهره. رجه او گشتیارانه با بینینی جوانی دیمنکانی ایردن سال با سال رول هلکشانه. هاوشێوی ڕەنگینی دیمەنەکانی ئێرە گەشتیارەکانی شیفرە ڕەنگن. المكان اللي هنا كلش حلو يستاهل. شوێنەکە زۆر جوان و شایسته، هەموو شتێک لێرە جوانە. تەنیا ڕێگەکە پێویستی بە باشکردنە بۆ ئەوەی هەموو کەسێک بتوانێت بگاتە ئێرە و جوانەکانی ببینێت. تا ئاو سەوزایی لێرە مابێ گەشتیاریشی لێ نابڕێ. ئاماری گەشت و گوزاری چۆماندەری دەخات ساڵی ڕابردوو نزیکەی 300 هزار گەشتیار سەردانی ناوچە گەشتیارەکانی باڵەکایەتیان کردووە. بەشی زۆری ئەو گەشتیارانەشی هاتوونەتە ناوچەکە سەردانی گۆمی فێڵاویان کردووە. تەیفور محەمەد، کوردستان 24، گۆمی فێڵاو، دەڤەری باڵەکایەتی.